بە ناوی خودای گەورە مێرەبان. زۆر سوپاس بۆ ئامادەبوونی ئێوەی بەڕێز و دەستخۆشی لە وەزارەت و لە ئەو بەڕێزانەی کە بەشدار بوون لە دروستکردن و تەواوکردنی ئەم بەنداوە دەکەم کە بێگومان بەشێکە لە بەرنامەی حکوومەتی هەرێمی کوردستان لە پەرەپێدان بە گلدانەوەی ئاو و باشتر سوودوەرگرتن لە ئاوی سەر زەوی کە بێگومان دەکرێ یارمەتیدەرێکی زۆر بێت لە زۆر ڕووەوە بۆ خەڵکی کوردستان. لە لایەکەوە ئەم جۆرە بەنداوانە بە قەبارەی گەورە و بچووک لە سەراسەری کوردستان دروست کراون و بەردەوامیش دەبین لە دروستکردنی ئەم پۆند و بەنداوانە و ئامانجیش ئەمەیە کە لەلایەکەوە ڕێگری بکات لە کاریگەری خراپی لافاو لە هەندێک شوێن کە بەداخەوە مەترسیشی لەسەر ژیانی خەڵک دروست کردووە، لەلایەکی ترەوە یارمەتی جووتیاران و کشتوکاڵ دەدات، هەروەها دەکرێ لە هەندێک شوێن بۆ گەشتوگوزاری ئەگەر شوێنەکە گونجاو بێت لە خزمەتی هاوڵاتیاندا بێت ئەم جۆرە شوێنانە. بەنداوی گەورە لە ڕووی وزەوە دەتوانێت یارمەتی هەرێمی کوردستان بدات لە دابینکردنی وزەی زیاتر. لە هەموو شتێک گرنگتر ئەوەیە ئێمە بتوانین سوودی زیاتر لە ئاوی سەرزەوی وەربگرین و ئەوەندە پشت بە ئاوی ژێرزەوی نەبەستین کە بەداخەوە خەریکە ئاوی ژێرزەوی بە ڕێژەیەکی مەترسیدار دەچێتە خوارەوە. ئەم سامانە سروشتیانە تەنیا هی ئێمە نین، هی نەوەی داهاتووشن، ئەبێ دەستی پێوە بگرین، نابێت ئێمە کەمتەرخەم بین، نابێ بێباک بین لەوەی کە چۆن سوود لە سامانە سروشتییەکانی هەرێمی کوردستان وەردەگرین. لە سیاسەتی حکومەتەکەی خۆمان گرنگی زۆرمان بەوە داوە کە ئێمە چۆن بتوانین بە باشترین شێوە سوود لە ئاوەکان وەربگرین و زۆر دڵخۆشم کە دەبینم بەنداوی وەکو ئەم بەنداوی چەمرگەیە لێرە تەواو بووە، لە زۆر شوێنی تریش بەنداوی تریش هەن کە تەواو دەبن و هەندێکیشیان تەواو بوون، بەڵام ئەم بەرنامەی ئێمە بەردەوام دەبێتن تاکو ئێمە بتوانین بۆ هەموو ئەو هۆکارانەی کە باسم کردن زیاتر خزمەتی هاوڵاتیانی خۆمان بکەین و زیاتر ئێمە بە شێوەیەکی زانستیانە سوود لە ئاوی سەرزەوی کوردستان وەربگرین. من جارێکی تر دەستخۆشی لە وەزارەت دەکەم، لە بەڕێز وەزیر و لە هەموو ئەو بەڕێزانەی کە بەشدار بوون، لەو بەڕێزانەی کە لێرەن، دەستخۆشتان لێ دەکەم، سوپاستان دەکەم و هیوادارم خوا تەمەن درێژتان بکاتن و ئێوەش زیاتر بتوانن خزمەتی خەڵکی کوردستان بکەن. زۆر زۆر سوپاس جارێکی تر.